هیجرەتی موباڕەکی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو هیجرەتەی مەداری تاریخی گۆڕی. هیجرەت وەرچەرخانێکە لە کاروانی ئەو حەڕەکاتانەی کەوا بە درێژایی تاریخ دەیانەوێ گۆڕانکاری دروست بکەن. هەر کەسێک بوێ گۆڕانکاری دروست کە دەبێ هیجرەت بکا. پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو ڕۆژانەی دوای هیجرەتی هەر دەقیقەیەکی بە ساڵێکی پێش هیجرەتی حیسابە. لەبەرئەوەی ئەوەی لە دوای هیجرەتی ئەنجام درا لە پێش هیجرەتی نەک ئەنجام نەئەدرا نەک زۆر زەحمەت بوو. صفی الرحمن المبارکفوری لە کتێبی رحیق المختوم دا فەرموێ، پێغەمبەرمان صلی اللە علیه وسلم کاتێک تەماشەی سوڕەتی کەهفی کرد لە بۆی دابەزی لە مەکەی موکەڕەمە خوای سبحانە وتعالی چەند چیڕۆکێکی لە بۆ باس کرد وەکو تەمهیدێک وەکو موقەدیمەیەک یەعنی ئەتۆش ئەگەر بتەوێ ئەو دینە بە بەربەست بگەیەنی دەبێ هیجرەت بکەی باسی ذوالقرنینی لە بۆ کرد کە حتی اذا بلغ مغرب الشمس مطلع الشمس ئینجا بین السدین دوایە باسی اصحاب الکهفی لە بۆ کرد کە هیجرەتیان کرد دوایە باسی موسای لە بۆ کرد علیه الصلوة والسلام کە ڕۆیشت لە بۆ تەڵەبی عیلم و تەڵەبی عیلمی کرد و شوێنی خۆی بەجێهێشت فێری زۆر شت بوو. کاتی خۆی ڕژێمی بائید چەند گوندێکی تەرحیل کرد، ئەگەر ئێستا ئەو گوندانە لە شوێنی خۆیان مابن منداڵەکانیان زۆربەی شوان و گاوان بوون ئێستا پڕۆفیسۆر و دکتۆر و موهەندیسن. ئیزەن هیجرەت زۆر بەرەکاتی تێدایە. هیجرەت زۆر خۆشی تێدایە. دەمەوێ عینوانی ئەو چەند قسانەی دەیکەم عینوانەکەم ئەوەیە ئایا ئێمە ئەگەر ئێستا تەکلیفی هیجرەتمان لێ بکرێ دەیکەین؟ ئەگەر ئێمە لە زەمانی پێغەمبەر باین صلی اللە علیه وسلم لە موهاجیران بووین یا لەوانە بووین کە تەخەلوفیان کرد و کەوا بەجێمان دانیشتن و چاوەڕێیان کرد هەتا خوای گەورە ڕەحمیان پێ دەکا و فەتحی مەکە ئەکرێ. طبعا حەیاتی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەم وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم قدوەیە لە بۆ ئێمە لە ئەخلاق و هەروەها لە شەریعەتیش هەمووی شەریعەتە. بۆچی خوای رب العالمین بوراقێکی لە بۆ پێغەمبەری مە نەنارد صلی اللە علیه وسلم سوار بی لە مەکە و یەکسەر لە بۆ لە بۆ مەدینەی منەوەڕە و ئینجا تەشکیلی دەوڵەت بکە و چ ئەزیەتیش نەخوا و 400 و ئەوەندە کیلۆمەترەش نەبڕێ و و هەروەها ئەبو بەکری صدیق رضی اللە عنه ڕەفیقی غار ماری پێوە نەدا و ئەزیەت نەخوا و عەبدوڵای کوڕی ئوڕای قەت نەگرن کە کابراکی نەسرانی بوو بە پارە و ڕێگان پێ پیشان بدە و ذات النطاقین کچی ئەبوبەکری صدیق ئەسما رضی اللە عنها ئەزیەت نەکێشێ و وهکذا هەموو ئەو عائیلانەی کە ئەزیەتیان کێشا صهیب ڕۆمی ئەو ئەزیەتە بۆچی خوای رب العالمین وای نەکرد شتێکی وا بکە دەلیلێک لۆ ئیمانداران بنێری یەکسەر هیجرەت بکەن بە ئاسانی و تەواو. بۆ ئەوەی ببێتە دەرسی عیبرەت مادەم سید الکائینات محمد المصطفی صلی اللە علیه وسلم ئەزیەتی کێشا دەبێ ئێوەش ئەزیەت بکێشن چونکە ئەو قودوەیە ئەو خۆشەویستە ئەو زاتە گەورەیە لە هەموو بوارەکانی ژیان پێغەمبەر صلی اللە علیه وسلم پێشەوای ئێمەیە ئاخر کتێب لە سیڕەی نەبەوی ئاگاتان لێبی ئاخر کتێب لە سیڕەی نەبەوی کە دانرابی باشترین کتێب ئێستا کە بەدەست ناکەوی لە عێراق ئێستا نوسخەی باوەڕ ناکەم لە یەک مەکتەبەش هەبی بە ناوی الربیع الاول وضاح خەنفەر داینایە ئەوەی مراسیلی کەناڵی جەزیرەی لە 2003 لە لێرە بوو لە لە کوردستانێ بوو هەندێک ئەزیەتیش درا ئەو وضاح خەنفەرە کتێبەشی دانا بە ناوی الربیع الاول دراسة سیاسیة استراتیجیة لحیاة سید البشر صلی اللە علیه وسلم هەموو ژیانی پێغەمبەری صلی اللە علیه وسلم بە سیاسەت بە لایەنی سیاسی جوان لێکداوەتەوە هەرچەند کتێبەکە ئێستا نییە بە پی دی ئێفش نییە بەڵام لە ماوەیشت کە پەیدا دەبی ان شاء اللە پەیدای بکەن و بیخوێنەوە بە تایبەتی قیادەی سیاسی ئەوانەی دەیانەوێت ڕابەرایەتی ئەو ئومەتە ئیسلامیە بکەن واجبە لەسەریان ئەو کتێبانە بخوێنەوە. هیجرەت بەردەوامە بەڵام پێغەمبەر فەرمووی صلی اللە علیه وسلم فەرمووی لا هجرة بعد الفتح ولكن جهاد ونية وإذا استنفرتم فانفروا متفق علیه جهاد بەردەوامە هەتا دنیا ئەمینی الجهاد ماض الى يوم القیامە یەکێک دەڵێ جیهادی بە قەلەم یەکێک دەڵێ جیهادی بە دەعوە یەکێک دەڵێ جیهادی ئیزاعاتی قورئانی سەنتەراتی حفظی قورئان هەموو نوعە جهدەکان ئەگرێتەوە بەڵام جیهادی قیتالیش هەر بەردەوامە بی چونکە پێغەمبەر ئەفەرموێ صلی اللە علیە وسلم هەتا دونیا ماوە جەماعەتێک دەمینن لەسەر دینی خوای گەورە لەسەر حەق بمێننەوە دیفاع لە دینی خوای گەورە بکەن وە کەسیش ناتوانێ زەڕیان پێ بگەینی وە ئێستەش دەبینن دونیا بەرەو چ گۆڕانێک دەبینن ئەوانەی دوێنێ پێ پێرێ لە چیاکانی تۆڕا بۆڕا جێیان نەدەبوو ئێستا بە ئاشکرا دێنە ناو شاوەکان علنا جهرا نهارا دێنە ناو شارەکان یەکە یەکە شار بە شار دەگەڕێن و دەسوڕێنەوە وە سەیرتر لەوەدا ئەوەیە خۆشەویستان سەیرتر لەوە ئەوەیە هیجرەت. هیجرەتیش بەردەوامە بەڵام هیجرەت لۆ مەدینە نەماوە پێغەمبەر فەرمی صلی اللە علیە وسلم لا هجرە بعد الفتح لە بۆ مەدینە هیجرەت نەماوە لە هەر شوێنێک دینت عەقیدەت ئیمانت حەیات شەڕەفت حیجابت نوێژت سوننەتت کەوتە خەتەر واجبە لەو شوێنە هیجرەت بکەی وە سەدا سەد خوای گەورە موراغەمی زۆر و بەخششی زۆرت پێ ئەبەخشی ئەگەر هیجرەت بکەی وا نەزانی تەنها لەو جێگایە ڕسق هەیە ئەو جێگای ئەتۆ لێ قەتیس خوراوی و ئەزیەت دراوی یاخود لەو شوێنەی داندراوی خوای گەورە تەماشەکە لە قورئانێ فەرمی چی لە سورەتی نساء فەرمی ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم ئەفەرمێ ئەگەر هاتوو لەسەرم واجب کردبانە خۆیان بکوژن کە چ جار خوای گەورە لەسەر کەسی واجب نەکردی خۆ بکوژێ لە ئومەتی محمد صلی اللە علیە وسلم بەڵام ئەگەر کتبنا یعنی فرضنا ئەفەرموێ بەخوا زۆر کەم دەیان کرد کێ ئێستا ئامادە بوو وەکۆ حەزرەتی ئیبراهیم علیه الصلوة والسلام کوڕەکەی خۆی بکاتە قوربانی بەڕاستی هەندە کەم دەبوون لەو دنیای هەر نەدەژما یعنی هەر هەر بەشی ئەوەی نەدە یعنی نەدیتران نەدەدیترانەوە ئەگەر کەسێکی زۆر مخلص لە شوێنێکی هەبوایە ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا پێشنجی ئایەتە فەرمێ فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ئەفەرمێ سوێند بەخوای تۆ ئەی محمد صلی اللە علیە وسلم ئیمانیان تەواو نیە هەتا تەسلیمی دینی خوا نەبن بەجێ خوا و پێغەمبەری خوا نەکەن دوایش ئەفەرمێ ئەوانەش کەوا تەسلیمی دینی خوا ئەبن بەجێ پێغەمبەری خوا ئەکەن صلی اللە علیه وسلم ئەوانە ثابتە بن ئەوە یەک وإذا لآتيناهم من لدنا أجرا عظيما ئەجری گەورەیان لەبۆ ئەنوسرێ ولهديناهم صراطا مستقيما ڕێگای ڕاستیشان لۆ زیاتر ڕوون ئەکەینەوە. خۆشەویستان هەتا ئێستا خەڵکەکی زۆر زۆر وا تێگەیشتیە دەبی تەقوات هەبی ئەوجا زۆر عیبادەت بکەی هەر لە بیدایەتی سوڕەتی البقرە ئەو شتە ڕەت کرایتەوە بە تایبەتی لە تەفسیری جەنابی مامۆستا عەلیش زۆر بە جوانی ڕوونی کردۆتەوە بە هیچ شێوەیەکی تەقوا عیبادەت یعنی تەقوا بۆ تەقوا بۆ عیبادەت بۆی ناکرێت کە تەقوات هەبی بالعکس دەبێ عیبادەتی زۆر بکەی هەتا تەقوات لە بۆ دروست بی یا ایها الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون خەڵکینە نەک ئیماندار خەڵکینە ئێوە زۆر عیبادەت بکەن عیبادەتی خوا بکەن لۆی تەقواتان دروست ببێ شێخ محەممەدی غەزالیش ئەو ڕەئیە هەیە زۆربەی عولەمای سەردەم ئەو ئەو ڕەئیە جوانیان هەیە ئەتۆ کە کەسەکت هینا ئەمن هەندێک تەڵەبەم هەن بیدایەت محاوەلەم دەکرد جوانیان لە دینی تێبگەینم هەتا فێری عیبادەت بن دوای بیرم کردەوە بۆچی لە مەدرەسەی ئەهلی تەسەوف و مەدرەسە قەلبیەکان فیقێکانیان باشتر بوون لە هەندێک مەدرەسەی دی دیقەتم دا زوو فێرە زیکریان ئەکردن ئەگەر هەر تەڵەبەیەکت یان منداڵێکی خۆت فێرە زیکر کرد ڕۆژانە زیکری هەبێ حەسانەیەک لە بەینیوی لە بەینیوی و گوناهان دروست دەبێ یەعنی حیسنەک دروست دەبێ ئەکەوێتە ناو حیسنێک ناو قەڵاتێک ئەوەی زیکری سبەینە و ئێواران دەخوینی یان ڕۆژێ سەد جاران دەرێ لا اله الا الله وحده لا شریک له له الملک وله الحمد وهو علی کل شیء قدیر ئەو شتانە بخوێنێ ئەوجا لە بۆ پەروەردەش ئاسانتر دەبێ لە بۆ گوێڕایەلی کردنی تۆش ئاسانتر دەبێ و جوانتریش دەتوانی ئەو عەقیدەی لە مێشکی بچەسپینی بۆیە دانەنیشن وە برێ وەڵی با جارێ جوان جوانی تێبگەینم ئەو کاتی تەقوای لۆ دروست دەبی وا نییە فێرە زیکرەکانی بکە بە جوانی فێرە عیبادەتی بکە تەقواشی لە بۆ دروست دەبێ کەواتە خۆشەویستان خوای گەورە لە ڕۆژی قیامەتێ محاسبەی ئەوانە دەکە کە ضعیف بوون لە بەردەست بوون کۆیلە بوون غەریب حاڵ بوون هیچیان پێ نەکراوە وەڵای حەیف و مخابن لە قەڕنی 21 خەڵکانێکی زۆر هەن نەک کۆیلەن کۆیلەی کۆیلان یەعنی وەها دەژین وەها بە بێسەروبەری قوڕ بەسەری دەژین وەرە بەشەر هەتا ئێستا هیوا هەیە ناوێرێ نوێژێکی بە کەیف خۆی بکە نوێژ جا من لە شوێنێکی چ دەکەم نەتوانم نوێژێکی لە بۆ خوای گەورە بە کەیف خۆم بکەم نەتوانم نوێژێکی تەواو بکەم نەتوانم کتێبێکی دینی لە مەکتەبەکان بکڕم ببەمەوە لەناو ماڵ و عایلەی خۆم بیخوێنمەوە نەتوانم قورئانێ بە ئاشکرا بخوێنمەوە ئەوە کۆیلەی ئەو کۆیلانەیە کە لە کن خوای گەورە بە کۆیلەی چاکش حیساب نین کەواتە خۆشەویستان و بەڕێزانم خوای گەورە لە قورئانێ فەرمی ان الذین توفاهم الملائکە ئەوانەی کەوا مەلایکەت دێن دەیانمرێنن بە ئیزنی خوا یەعنی ڕۆحیان دەکێشن ظالمی انفسهم زوڵمیان لە خۆیان کردووە قالوا فیما کنتم لە ڕۆژی قیامەتێ لێیان دەپرسن ئێوە چۆن بوون یان مەلایکەت لێیان دەپرسن قالوا كنا مستضعفین فی الارض دەڵێن وەڵا خودایە گیان ئەمە مەلایکەتەکان ئەنگۆ بە خۆ دەزانن ئەمە زەعیف بوون بەخوا هیچمان لە دەست نەدات نەدەوێراین نوێژێ بکەین نەدەوێراین قسەیەکی حەق بکەین یەعنی ئەمە هەر لە دنیای پێشی بمرین مردبووین خوای گەورە فەرمێ مەلایکەتەکان پێیان دەڵێن ئەلم تکن ئەرض اللە ارض اللە واسعة فتهاجروا فیها مەگەر عەردی خوای فراوان نەبوو ئێوە بۆ بارتان بۆ هیجرەتان نەدەکرد بۆ نەدەڕۆیشتن فاولئک مەئواهم جهنم. جێگان جەهەنەمە ئەو کاسانەی بە کافری بژن لە ترسی زاڵمێکی نەوێرن دینی خۆیان بەرپا بکەن نەوێرن دینداری بکەن نەوێرن عیبادەتی بکەن نەوێرن حیجابی بکەن نەوێرن نیقاب بپۆشن نەوێرن حوڕیەتی دینیان هەبێ لە شوێنێکی تواناشیان هەبێ هیجرەت بکەن هیجرەت نەکەن بڵێن وەڵا ئاخر ئێمە ضعیف بووین و هیچمان پێ نەدەکرا وابزانێ ئەو کاولەخانیە و تێدا بەهەشتە کورە خوا شتی باشتری بۆ داناوی برای بەڕێزم دەبڕۆ لەو شوێنەی کەواتە فەرمی وساءت مصیرا جەهەنەمیش پیسترین جێگایە پەنا بەخوای گەورە الا ئیستیثنای کردووە الا المستضعفین من الرجال والنساء هەندێک پیاوێ پەککەوتێ نەخۆشە فەقیرە ناتوانی والنساء ژنی کابرایەکی کابرا ناڕۆ ژنیش چ بکە بەستە زمانە خۆ خۆی تەلاق نادا دەبێ لەو لەو ضعفەیدا بژی والولدان ئەو منداڵانەی کەوا لا يستطيعون حیلة ئەو ژن و منداڵ و ئەوانەی لا يستطيعون حیلة ولا يهتدون سبیلا نە توانای بارکردنیان هەیە نە دەوێرن بڕۆن نە هیچیان هەیە نە هیچ چارەیەکیان نییە فأولئک عسى الله أن يعفو عنهم نزیکە خوا لێیان خۆش بێت تەبعەن عەسا و ئەو ئەفعالی مقاربە لە زمانی عەڕەبێ ئەوانەی لە قورئانێ هاتن هیچیان لە بۆ ئیحتیمال نین لە زمانی عەڕەبی لە بۆ ئیحتیمال بەس لە قورئانێ لە بۆ مسۆگەرین یعنی خوای گەورە مسۆگەر عەفویان دەکا وکان اللە عفوا غفورا کەواتە بەڕێزان و خۆشەویستان زۆر درێژی نەکەم لەسەرتان ئەمنیش مەسەلەی هیجرەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم و مەسەلەی ژیان لەو دنیای بە سەربەرزی یان تێنەگەیشتن بە غەڵەت لە شتان. هیجرەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ابن القیم ئەفەرموێ ئێستا هیجرەت هیجرەت ئەوەیە ئەتو لە گوناهان لە بۆ لای شوێنی باش هیجرەت کەی. پیسترین هیجرەت ئەو هیجرەتەیە لەو شوێنەی کە بانگی اللە اکبری بە ئاشکرا لێ دەدرێ بچێ شوێنێکی بانگی خوا گوێ لێ نەبێ. جیبیللە ڕەئیس عەشیرەتێکی زۆر گەورە بوو. بخۆ بە عەشیرەتەوە زەمانی ئیمامی عومەر بوونە موسڵمان هات تەوافی دەکرد ئاه عەبایەکی لە دوو دەکشا کابرایەکی فەقیری غەریبش هات پێی لۆ لەسەر عەبای مەلیکی دانەنا مەلیکش هەتا خوا قوتی داتێ بۆکسەکی لە لە چی بدرێن بادینی دەرێن دفر لە کەپووی کابرای ئەعرابی فەقیرۆکەدا کابرای ئەعرابیش گەڕا ئیمامی عومەری دگو فەرمی یا ئەمیر المؤمنین ئەو زەلامە بە حساب بوویتە موسڵمان لێرەش هەر مەلیکاتێ دەکا بخۆ دەزانی ئەوە تەوافە و جێ موسڵمانانە و عەدالەتی خوای لە مەکەی هەیە جل جلاله جا ئەوە لێرە دەسوڕێنەوە ژن و پیاو و گەورە و گچکە هەموو وەکی یەکین ئەوە لێرە بۆکسەکی لە من دایە بەس پێم لەسەر عەباوی فەقیری دانا مامۆستا دەزانی ئەوانەی لە تەوافێ دەسوڕێنەوە جاروێ 20 عارەبانە بەسەر پێ دەکەوێت تو نابی ئاوڕش بدەیەوە ئەویش بۆکسی لێ دابوو ئیمامی عومەریش فەرمی جبیلە وەڵڵاهی ئەتۆ هەرچەندە سەرۆکی و گەورەی بەس لە ئیسلامی ئەمە شتەکمان هەیە تەبعەن کەسێک کە بۆکسەکی لێکی بدە لە ڕووی شەرعی مامۆستایان باشتر دەزانن ناکرێ ئەویش بۆکسەکی لێ بداتەوە چونکە بۆ بۆ پێی دەڵێن ففیها الحکومە حکومە یعنی چ لە شەریعەتی یعنی دەبی یعنی دەبی قەرەبۆکی بکاتەوە ڕازی بکا گەردەنی خۆی پێ ئازا بکە شتێکی بداتێ پارە و شتی بداتێ چونکە ئەگەر ویش بۆکسەکی لێداوە ئەگەر بۆکسەکەوی بەقوەتر بوو یعنی یەک لە هەردووکا زوڵمی لێکرا ئەگە بۆکسێکی هێدیتری لێدرا یەعنی ئەو کابرایە زەرەری کرد ئیزەن لەو مەسئەلانە تۆڵە لێکردنەوە نیە لەو مەسئەلانە گەردەن ئازایی و سوڵح کردن هەیە فەرم ئیمامی عومەریش فەرمووی گۆتی کاکە ڕازی کە نەیگۆ بۆ بۆکسەکت لە کەپووی داتەوە فەرمووی ڕازی بکە ئەویش گوت ئەمیر المؤمنین ئەوە ئەمن مەلیکم و ئەمن ڕەئیسم و ئەمنە و گەورەیەمە و باسی چ دەکەیت و ئیمامی عومەر فەرمووی جا وەڵڵاهی کەیف خۆتە گوتی ئەدیگە هەڵگەڕێمەوە لە دینی ئیمامی عومەر فەرمووی وەڵڵاهی جا حەدی هەڵگەڕانەوەش سەیف دەبی بە شمشێری لەسەر دن پەک وەڵایی ئەوە زۆر زەحمەتە گوتی باشە مەجالەکم دێ فکرەکی لێ بکەمەوە شەوێ هەڵات هەڵات ئەو شوێنەی بەجێ هێشت چۆ ناو کافران دەڵێ جبیلە پیر ببوو ئەو شعرەی دەگوت دەیگۆ یا لیت امی لم تلدنی خۆزگە دایکم ئەمنی نەبووبا وليتني رجعت الى الامير الذي امر الذي قاله عمر یا لیتنی ارعی الشیاه بقفرة وكنت اسیرا فی ربیعة ومضر ویا لیت لی بالشام ادنی معیشە اجالس قومی ذاهب السمع والبصر گوت خۆزگە بەجی ئیمامی عومەرم کردبا خۆزگە شوان باما لە سەحرای لە بۆ رەبیعە و مضەر دوو عەشیرەتی دڵ ڕەق بووینە خۆزگە لە شامێ مەعیشەتەکم هەبا لە بەینی خزم و کەسی خۆم دانیشبام لە ناو موسڵمانان باما با هەردوو چاوم پێوە نەبانە هەردوو چاوم کوێر بانە و هەردوو گوێشم کەڕ بانە. بخۆزان کەسێک هەردوو گوێی کەڕ بێ نسأل الله السلامة والعافية هەردوو چاویشی کوێر بێ ستام ستام لە ژیان ناکا بەڵام هەر مورتاحتر بوو.